تاقیش دەکەن و دڵنیام کە کۆمەڵگای ئێمە لە داهاتوودا زۆر سوودمەند دەبێت لەو کادرکاران بۆیە مەزەگەی شانازیە کە ئەوان لێرەن کۆلێژی ئێمان بۆ ڕزگار ڕەنجەرۆ وەکو کەسایەتێکی هونەرمەند وەکو میدیاکارێکی دەتوانم بڵێم جیهانی و ڕۆژنامەوانێکی کوردستانی توانیوێتی زیاتر لە 30 ساڵ خزمەت لە بواری میدیا و هونەر و ڕاگەیاندن کار بکات ئەمە بەڕاستی جێگای فەخر و شانازیە بۆ ئێمە کەسانی وا دروست بوون کە خزمەت بە خاک و وڵات و نیشتیمان دەکەن. دکتۆر ڕزگار بەدەر لەوەی کە مامۆستامە لە بەشی ڕاگەیاندن من قوتابی ئەوم هەمیشە وەک هاوڕێ بووە لەگەڵ ئێمەیە هەمیشە لە ناو محەزارەکانە باسی کورد پەروەربوون و نیشتمان پەروەربوونی خۆی بۆ ئێمە کردووە و هەستی نەتەوایەتی زیاتر کردووە لە ناو ناخی ئێمەیە. من ئەمڕۆ کە تا مردن لە چاکەی ڕاگرایەتی کۆلێژ و سەرۆکایەتی بەشی ڕاگەاندن دەرناچم کە ئەو ڕێزلێنانەیان بۆ من کرد پێم یانگوت بەرپرسیارەتەکەت زیاتری کرد. وەک لیژنەی نوێنەرایەتی قوتابیان خۆمان بە خۆشحاڵ دەزانین کە ئەم ساڵیش دوانیمان ئاهەنگێک بۆ یەکترناسینی قوتابیانمان لە زانکۆی سۆران ئێواران ڕێکخێن. من وە قوتابی قۆناغی یەکەم لە زانکۆی سۆران زۆر بە خۆشحاڵ دەزانم کە یەکێکم لە قوتابیەکانی زانکۆی سۆران ئەمڕۆ کە چالاکیێک ئەنجامدرا کە زۆر چالاکی بەسوودی تێدا بوو یەکترناسینێک کە پێویستە هەموو ساڵێک بکرێت بۆ ئەوەی لەگەڵ قۆناغەکانی تر ببین بە هاوڕێ یەکتر بناسێت. من وەکو قوتابێکی قۆناغی یەک خۆم بە خۆشحاڵ دەزانم کە بەشداریم لەو کار و ساڵەکەی کردیا چونکە ئەو کار و ساڵەکانە پێویستن لە زانکۆ پەیمانگاکان بکرێت بۆ ئەوەی زیاتر ئاشنا قوتابیەکان زیاتر ئاشنا یەکدی ببین و هیوادارم ئەو کار و ساڵەکانە زیاتر بن. هەڵمەتە بە 1500 دەمامە کە دەستمان پێ کردووە لە ڕێگەی دووڕێنی خەرپانی تا ناودێ ئینشاڵا بە هاوکاری هەموو لایەک دەستمان پێ کردووە و بۆ یەکەم جاریشە کە هەڵمەتێکی ئاوا لەو شێوەیە بەرفراوان ڕاگەیەندرێت و بڕی ئەوەنە نەمام لە ڕۆژێکار یا دوو ڕۆژات دەنێژێت کە نەمامەکان نێژران کۆبوونەوەیەکی بەرفراوانی گوند دەکەین کە زۆرینیان نیشتەجێی هەڵەبجەن. پێم وایە پرۆژێکی ناوازەیە و تەمەنایەوە ئەکەین وەکو گەنجانی هەورامان و دێ خەرپانی خەڵک پشتیوان و پشتگیرمان بێ بۆ پاراستنی نەمامەکان لە داهاتووە و بۆ ئەوی ببنە سومبلێکی جوانی گەشت و گوزار و سومبلێکی جوانی ژینگە دۆستی لە دێکەماندا و لەسەر ڕێگەی دێکەماندا کە گەشتیاران بتوانن زیاتر و زۆرتر سەردانی دێکەمان بکەن. سروي وقت بر الله شكرا صوصي ورا شو